وەزگام جارێک خودی لژۆر لە ئەزمانێتە وەکا تەیرەکی کەدی دەهەم بێز و کۆشێتە ژناف گولزارا گولا ژیان پەیمانێکداتە ڕۆکە ئەڤینێ هێلا بندار و شیانێتە توژین و ژیانە من ئەزیار ئەڤیندارێتە تو گەشت و سەیرانە من ئەزمەست شەیدایێتە سەرساڵ گەشبیناتەیە بنساڵ ژلڤیناتە نەورۆز دبیناتەیە خۆشڕۆژ رڤیناتە زمان بشەو برۆ ئەو دبێژە ناوێتە خۆزکە جارێک دیوارۆ بووبانە میحوانێتە قەزی زمانی ڕێ هەبووە بگوتە کێ و کێ پشتا